حیدر حیدر ساقی کوثر حیدر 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 ای مظلوم فاتح حیدر حیدر فاتح خیبر حیدر. عاشورا، شین و شیوەنی ڕژانی خوێنی حوسەین. سەرجەم ئایینەکان چ زەمینی و چ ئاسمانی لە دوای وەفاتی کەسی یەکەمیانەوە کێشە و ناکۆکی لەسەر شوێنگرەوە دروست بووە، دواتر بەرەو دابەشبوونی گەورەی ئایینی ڕۆیشتووە. هیچ ڕێبازێکی نوێ نییە کە بەرەنجامی کێشە دروست نەبووبێت. لە جیهانی ئیسلامیدا دوای وەفاتی پێغەمبەری ئیسلام محەممەد کێشەی دەسەڵات و شوێنگرەوە دەستی پێکرد، بەڵام دواتر لە ڕێگەی شورایەکەوە ئەبوبەکری سدیق وەک خەلیفەی یەکەم هەڵبژێردرا، لە دوای ئەبوبەکری سدیق دوای عوسمانی کوڕی عەفان، عەلی کوڕی ئەبی تالیب بوو بە خەلیفەی چوارەمی موسڵمانان، بەڵام لە سەردەمی هەر یەک لەم خەلیفانەدا جەنگ لەسەر ئاستی ناوخۆ و دەرەوە بوونی هەبووە، هەر لەو کاتەوە ڕێچکەی نوێ لە ئاینەکەدا پەیدا بوون کە بەشێکیان بۆ لایەنی سیاسی دەگەڕێتەوە و بەشێکی تریان لەسەر ئاستی تێگەیشتن و شیکاریکردنی دەقەکانی ئاین دەستبەرداری دەسەڵات و ناکۆکی بێت لە گەڵ مەعاویە. بە مەرجێک. لە دوای مردنی مەعاویە، یەزیدی کوڕی نامەیەک بۆ وەلیدی کوڕی عەتیە دەنێرێت لە مەدینە، داوای لێ دەکات بچێتە لای حوسەینی کوڕی عەلی و عەبدوڵڵای کوڕی زوبێر و عەبدوڵڵای کوڕی ئیمامی عومەر و پێیان ڕابگەیەنێ کە یەزیدی کوڕی مەعاویە وەک ئەمیری موسڵمانان قبوڵ بکەن. بەڵام حوسەینی کوڕی عەلی داوای یەزید ڕەت دەکاتەوە و بە کەسێکی گونجاو و شایستەی نازانێت بۆ بەڕێوەبردنی کاروباری موسڵمانان و دژی ئەو شێوازە لە دەسەڵات بوو کە پشتاوپشت بێ و واتە لە باوکەوە بۆ کوڕ. لەو کاتەدا خەڵکی کوفە نەیاری یەزید بوون و نامەیان نارد بۆ حوسەینی کوڕی عەلی تا ڕووبکاتە کوفە و بەیعەتی پێ بدەن. حوسەینی کوڕی عەلی موسلیمی کوڕی عەقیل دەنێرێت بۆ کوفە تا لە نزیکەوە ئاگاداری بەیعەتدانی خەڵکی کوفە بێت. ئەو نوێنەرە دواتر نامەیەک بۆ حوسەینی کوڕی عەلی دەنێرێت کە خۆی بگەیەنێتە کوفە. لەو کاتەدا حوسەینی کوڕی ئیمامی عەلی کە بە ئالوبەیتی پێغەمبەر ناسراون، واتە کەسە نزیکەکانی محەممەد و خزمەکانی بە هاوڕێیەتی 70 کەس، بە پێی هەندێ سەرچاوە 71 کەس و هەندە سەرچاوەی تر ئاماژە بە 73 کەس دەکەن، بەرەو کوفە بەڕێکەوتن. دوای ئەوەی گەیشتنە نزیک کەربەلا، سوپای یەزیدی کوڕی مەعاویە کە لەلایەن عومەری کوڕی سەعد سەرپەرشتی دەکران، گەمارۆیان دان کە بەرواری گەمارۆدانەکە هاوکاتی یەکی موحەڕەمی ساڵی کۆچییە، داوا لە حوسێن و هاوەڵانی دەکرێت خۆیان بدەن بە دەستەوە، بەڵام ڕەتی دەکەنەوە. هەندێک سەرچاوە ئاماژە بەوە دەکەن، کاتێ حوسەینی کوڕی عەلی دەبینێت خەڵکی کوفە هیچ کەسێکیان بۆ پشتیوانی نەهات و، بە گوتەی شاعیر فەرزدق، خەڵکی کوفە زمانیان لەگەڵ حوسێن بوو و شمشێریشیان لەگەڵ یەزید بوو. حوسەینی کوڕی عەلی داوا دەکات ڕێگەی بدەن بگەڕێتەوە، بەڵام داواکەی ڕەت دەکرێتەوە. لەو کاتەدا دوای گەمارۆ خستنە سەریان لە بێ ئاوی و بێ خۆراکی بەشێکی زۆریان گیانیان لەدەستدا. جەنگ لە نێوان حوسەین و یەزید دروست دەبێت کە ناسراوە بە جەنگی کەربەلا، بەڵام لەم جەنگەدا و لە دەی موحەڕەم حوسەینی کوڕی عەلی کە تەمەنی 56 ساڵ و بە پێی هەندێ سەرچاوەی تر 57 ساڵە شەهید دەکرێت. سەرچاوەکان بە جیاواز باس لە شێوازی مامەڵەکردن دەکەن لەگەڵ تەرمی حوسەینی کوڕی عەلی. بمان با مولا كل يوم عاشورا، ای دل بمان با مولا كل يوم عاشورا، این سو حسین است و عشق و پرچم دین، آن سو یزید و یک لشگر شمر لعین. مبادا که شوی جدا از حسین به هوای گندم ری، مبادا لاله سر عاشقان برود دوباره به نی. مبادا که شوی جدا از حسین به هوای گندم ری. بەڵام زۆرینەی سەرچاوەکان ئاماژە بەوە دەکەن کە سەری حوسەینی کوڕی عەلی براوەتە بەردەم یەزیدی کوڕی مەعاویە. لەو کاتەوە تا ئەمڕۆ شیعەکان لە سەرتاسەری جیهان و ساڵانە لە مانگی موحەڕەم تا چلەی حوسەینی کوڕی عەلی شیوەن دەکەن و لە خۆیان دەدەن و ئەسرین دەڕێژن. ئەو جۆرە لە ئازاردانی خۆیان بە پێی بیریارانی ئایینەکە بۆ چەند هۆکارێک دەگەڕێتەوە. یەکەم، پاکبوونەوە لە تاوان، چونکە مرۆڤ لەو کاتەدا دان دەنێت بە تاوانەکانیدا و پەشیمانی دەردەبڕێت. دووەم، هاوسۆزبوون بۆ بنەماڵەی پێغەمبەری ئیسلام کە ناڕەوا شەهید کران. سێیەم، زیندووکردنەوەی بەڵێن بە شەهادەتی حوسەینی کوڕی عەلی و مانەوە لەو ڕێبازە کە تا ئەمرن یەزیدەکانی هاوشێوە قبوڵ ناکەن. ئەو ڕووداوە بەدەر لە لایەنە ئایینەکەی، ئێستا لە بواری سیاسیدا ئیستیسماری پێوە دەکرێت، بەتایبەت ڕەنگدانەوەی ئەمە دەگەڕێتەوە بۆ سەردەمی سەفەویەکان بە سەرکردایەتی شا ئیسماعیل کە ئەو کاتە دەیکاتە ئایینی فەڕمی وڵاتەکە و. لە بانگیشدا لەگەڵ سوننە مەزهەبەکان جیا دەبنەوە.